یان عەزاب ئەدرێ یان نا نیعمەتبارە یان معەزەبە و عەزاب دراوە یان نیعمەت بەسەرا داڕێژراوە. ڕۆح ئازار ئەچێژێ خۆی بۆ خۆی هەر لە ژیانا هەموو کەسێک لاشەی هەندێ جار خۆشی ئەبینێ و ئازار ئەچێژێ هەندێ جار ڕۆحی ناڕەحەت ئەبێ و ئازار ئەچێژێ. ناڕەحەتی ڕۆح قد تتألم بنفسها بأنواع الحزن والغم هەندێ جار غەم و پەژارەیەک ڕوو تێ ئەکا لاشەت هیچ موشکیلەی نییە کەچی هەست بە نائارامیەکی زۆر ئەکەی وە عەزابی ڕۆحە کە لە ئینسانا هەیە یا هەندێ جار سرور و خۆشیەک ڕوو تێ ئەکا نە بە حاسەکانی خۆت نە زمان چێژی وەرگرتووە نە سەرما و گەرما مەسەن هەستەکانت هیچ لەمانە نییە کەچی هەست بە سرورێکی زۆر گەورە ئەکەی ئەوە ڕۆحەکەیە شاد ئەبێت و مەسرور ئەبێ دەی ئەو ڕۆحە لە دوای مردن و دوورکەوتنەوە لەم لاشەیە یا لە ناو سرور و خۆشیا ئەبێت یا لە ناو ناڕەحەتیا ئەبێ. ئەوەی کە ڕەبتی بە ئەعزای ئینسانەوە هەیە هەمووی ئینقیتاع ئەکا نامێنێ. چێژی خواردن و چێژی سەرما و گەرما و ئەمانە نامێنێ. بەڵام چێژەکانی ڕۆح هەموویان ئەمێنن. چێژی لاشە نامێنێ، چێژەکانی ڕۆح ئەمێنێ. ئەفەرمێ دەی ئینسان لەناو ئەم چێژە ئەبێت یا لەناو ئەم ناڕەحەتی و عەزابەی ڕۆحا ئەبێت لەناو گۆڕەکەیا. بە دووریشی مەزانە هەندێ جار رب العالمین خودی ئەم ڕۆحە بگێڕێتەوە ناو جەستەی کەسەکە، لەناو جەستەی کەسەکەیا جۆرێک لە عقوبە، جۆرێک لە ناڕەحەتی بە جەستەکەشەوە بخوا. ئەفەرمێت تەسەوریش کە چونکە دەلیلێکی ثابت نەهاتووە ئایا خودی ڕۆحەکە دەقەن ئایا ڕۆحەکە عەزاب ئەچێژێ؟ عولەما متفقن لەسەر ئەوەی کە ڕۆحەکە عەزاب ئەچێژێ و ئەوان ئایا جەستەکە لەگەڵ یا عەزاب ئەچێژێ یان نا؟ دەلیلێکی ثابت نییە لەسەری ئەڵێ دووری بۆ مەڕۆ کە لاشەکەش ناڕەحەت ببێ دووری بۆ مەڕۆ کە جەستەکەش با بڵێن لەگەڵ ڕۆحەکە لەناو گۆڕەکەیا ناڕەحەت بێ یا لە خۆشیا بێ هەردووکیان کەوابوو بە وردی مەعنای مردن بریتیە لەوەی کە ڕۆح جیا ئەبێتەوە لە بەدەن و بەدەن کە ئالەتێک بووە بۆ ڕۆح ئیتر هیچ ڕەبتی بە ڕۆحەوە نامێنێ. ئینسان ماڵەکەی، ئەهل و خزم و کەسوکاری هەر هەمووی بەجێ ئەهێڵێ بئیزعاجه الی عالم آخر ئیزعاج لێرە بە مەعنای سەوق دێ یانی سەوق ئەکرێ ئەم کەسە لێرەوە بۆ شوێنێکی تر بۆ ژیانێکی تر. ئەم ژیانە هیچ موناسەبەیەکی لەگەڵ ئێران نییە، هیچ ڕەبتێکی بێرەوە نییە، زۆر جیاوازە لێرە. ئەگەر لە دونیا شتێکی هەبێ خۆشحاڵ بووبێ پێی و ئیسراحەتی لە پەنا کردبێ، مادام ڕەبتی بە لاشەیەوە هەبێ بەخوا لەوێ حەسرەت ئەخوا، ناڕەحەت ئەبێ. ئەگەر لێرەش چێژی ئەم لەناو زیکری خوا و عەبدایەتی خوا و بەندایەتی خوایە بێ، دەی بەخوا لەوێش بە هەمان شێواز ئونس بە خواوە ئەگرێ و لەناو نەعیمێکی زۆر گەورە و سەعادەتێکی زۆر گەورەیا خۆی ئەبێنێتەوە. ئەگەر لە نێوان ئەم و خۆشەویستەکەیا پەردەیەک هەبووبێ کە لاشەی بووە ئیتر ئەو پەردەیە نامێنێ و پەیوەندی لەگەڵ خوای خۆیا ئەبەسێ ڕاستەوخۆ. واتە لێرە پەیوەندی تۆ، دڵی تۆ لەگەڵ چیایە؟ لەگەڵ شتانێکایە کە ڕەبتی بە لاشەتەوە هەیە، لەوێ زۆر ناڕەحەتەبی پێی، چونکە حەسرەتە، هەرچیت هەیە لێرە کە بەجێی ئەهێڵی خەفەتی پێ ئەخۆی. ئەی ئەگەر ئونسی ئێرەت هەموو ئەو شتانەی کە لە دنیا هەیە چۆن ئینسان وڵاخێک بەکارەهێنێ بۆ سواربوون و دواتر بەجێ ئەهێڵێ بە هەمان شێواز هەموو ئەمەی لە دنیا هەیە بەو شێوازە بەکارت هێناوە لەوێ ڕۆحت زۆر ئاسوودە ئەبێ لە حزوری خوایە جل جلالە کە بە مەحبوبی تۆ خۆشەویستی تۆ بە خزمەتی ئەگەیتەوە و هیچ شتێک نییە مەشغوڵت کا لێرە نوێژەکەی لەگەڵ مەحبوبی خۆتە هەنێ جار مەشغوڵە بی شتانێکی دونیەوی یەتە زهنت مێشکت مشەوەشەکا مەشغوڵتەکا لەوێ ئەوە نامێنێ ڕاستەوخۆ لەگەڵ ئەوای بۆیە هەست بە خۆشیکی زۆر گەورە ئەکەی هەرچی مەشغوڵیەتی دونیا هەیە هەرچی خەیاڵاتی دونیا هەیە بە مردن ئەڕوا و نامێنێ ئەوەی کە ئەمێنێت بریتیە لەو عیلاقە بەهێزەی تۆ لەگەڵ رب العالمینە ئەلێرە ئیتر ئینسان چاوی ئەکرێتەوە ئەوەی کە لە حاڵی ژیانا بۆت باس ئەکرا و نەتەبینی کە مردی هەمووی ئەبینی بەخوا ئینسان چۆن لە خەوێکا ئاگای لە خۆی نیە لەپڕ خەبەری ئەبێتەوە ئینجا تێ ئەگا ئەوەی کە بینیوێتی خەوە بەخوا بالضبط بەو شێوازە وەکو ئەفەرمێ والناس نیام واذا ماتوا انتبهوا کاتێک کە خەڵک وەکو خەوتووان کە مردن ئینجا بە خەبەریەن و بە ئاگایەن و ئەزان چی ئەگوزەرێ و چی هەیە. یەکەمین شتێک کە چاوت تیایا ئەکرێتەوە دوای مردنێ ئەوەیە کە چی سوودی بە تۆ گەیان و چی زەرەری بە تۆ گەیان. هەموو ئەوەی کە سوودی بە تۆ گەیانووە ئارامت ئەکا لە حەسەنات و چاکانی تۆ، ئەوەی کە زەرەری بە تۆ داوە لە سەیئات و لە خراپەکاریەکان هەموو چاوت ئەکرێتەوە. ئەوەی کە دڵت لێرە پێی ناڕەحەت بووە زانیت تاوانە هەمووی لەویا چاوت بە تەواوی ئەکرێتەوە بە چاوی سەر ئەبینی. ئەفەرمێ کتابێکی شاراوە لە دڵی ئینسانا هەیە لە دڵی ئینسانا والإثم ما حاک فی نفسک وکرهت أن یطلع علیه الناس پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ گوناه ختوکەی ناخی تۆ ئەدا پێت ناخۆشە لای خەڵک دەرکەوێ یعنی کەسێک ئەگەر زۆر زۆر خراپەکار بێ مهما کان خراپەکارەکەی لە پلەیەکی زۆر گەورە زۆر بەلایەوە ناڕەحەتە یانی تەسەور کە جاری وا هەیە ئینسان بە ئاشکرا دزی ئەکا بەس ئەگەر پێ بوتێ دز زۆر پێ ناڕەحەتە بێ چونکە ئیثمێکە ما حاک فی نفسک وکرهت ان یطلع علیه الناس ئەلەویا سبحان الله ئەم ئەسرارەی دڵی تۆ هەر هەمووی کەشفە بێ لە کاتی مردنا لە پێش چاوە بە چاوی سەری خۆت ئەیبینی دەی هەرچی ئەو ئەعمالانەی کە تۆ هەتە لێرە لە ناو ئەو دڵەتا ئەو شتانەی کە مەشغوڵی کردووی لەناو ئەو دڵەتا و شتەکانی لەبیر بردوویتەوە بەخوا لەوێ چاوت ئەکرێتەوە کە لێرە بڕای هەموو کردەوەکانە بە ئاشکرا یەنە پێش چاوت بەخوا هەر سەیئەیەک کردبێتێ ئیلا حەسرەت و نەدامەتی بۆ ئەڕێژی هاوارێ لێ هەڵەسێ حەز ئەکەی تەمەنا ئەکەی تەبعەن حەسرەت هەڵکێشان و ناڕەحەت بوونی دەروون هەندێ جار لە لاشە ناڕەحەتترە. غەزالی ئەفەرموێ حەز ئەکا بیخەنە ناو ئاگرەوە بەس لەو نەدامەت و ناڕەحەتیە ڕزگاری بێ. بۆیە جاری وا هەیە تەلەبەیەک کە چاوەڕێ ئەکا مناڵەکەی یا مامۆساکەی با بڵێن تەلەبەیەک چاوەڕێ ئەکا مامۆساکەی عقوبەیەکی بدا بڕواکە چاوەڕوانیەکە لە عقوبەکە ناڕەحەتترە. بە بیرمە مناڵ بووم جارێک یەکێ لە مامۆستاکانم وتی لای باوکت شکاتێ ئەکەم. بڕوا ئەکەن ئەو شەوە حەتا بەیانی خەوم لێ نەکەوت. خۆزگە هەر زوو هات بە باوکمی ئەوت کە باوکم وت چونکە باوکم هیچ قسەی نەکرد. یانی تەسەوەر کە حەتا بەیانی من خەوم لێ نەکەوت بۆ چونکە لەو حاڵەتی ئەفەرمێ سبحان اللە ناو قەبرە ئەلەو حاڵەتای ئەفەرمێ حەز ئەکات ئەم کەسە زوو نەجاتی بێ بەس بچێتە ناو ئاگریش عقوبەی بدرێ بەس لەم حەسرەت و لەم دڵەڕاوکێیە نەجاتی بێ لەناو گۆڕەکەیە. ئەفەرمێ هەندێک لەم گوناهانەی کە ئینسان کردوێتی کۆمەڵێ ئازار ڕووی تێ ئەکەن پێش ئەوەی بنێژرێ لە سەرەمەرگیا زۆر ناڕەحەت ئەبێ کاتێک کە لە کۆتایی ساتەکانی مردنیا چاوی ئەکرێتەوە ئەبینێ ئەفەرمێ داوا ئەکەین لە خوا بمان پارێزێ لەو ناڕەحەتیانەی سەرەمەرگ کە ئینسان چاوی ئەکاتەوە عەیبەکانی خۆی ئەبینێ دەلیلمان چیە لەسەر ئەوەی کە ڕۆحەکان نامرن ئەمێننەوە؟ ئەوەی کە ئەمرێ لاشەیە ئەمرێ ڕۆحەکە ئەچێتە ئاسمان دەلیلمان چیە لەسەر ئەمە؟ رب العالمین لە باسی شەهیدا ئەفەرمێ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون شەهید و غەیری شەهید فەرقەکەی چییە؟ تەبعەن هەردوو کە ئەوە ئەکوژێن لاشەکەیان کەوت لەوێ ڕۆحەکەیان هەردووک ئەچێتە سەرەوە کەسی مردوو ڕۆحەکەی یەتەوە ناو لاشەکەی عقوبە لە ناو گۆڕەکە یا یەتەوە ناو گۆڕەکەی کو غەزالی ئەفەرمێ هەندێک هەیە نازانی یەتەوە یان نایەتەوە لەوە چێ وەلیەکی زۆر گەورە بێ نەگەڕێتەوە ڕۆحەکەی بەڵام شەهید بە حەتمی لە قورئانا باس کراوە ئەوان لە لای خوای خۆیان یڕزەقون چۆن لێرە خواردن ئەخۆن نان ئەخۆن لەوێ بە هەمان شێواز. چۆن؟ ئەفەرمێ مەسروق کە یەکێکە لە تابعین لە عەبدوڵڵای کوڕی مەسعودەوە کە یەکە لە موفەسسیرینی سەحابە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ ئەم ئایەتە لە ئەڕواحی شوهەدایە هاتووەتە خوارەوە ئەڕواحی شوهەدا کە شەهید بوو شەهید بۆیە هەست ناکا مردووە تەبعەن ئەم ڕۆحە لەناو هەر لاشەیەکا بێ هەست بە وجودی خۆیەکە ئەفەرمێ لەگەڵ لەناو ئەم لاشەیە دەرچوو خوا ئەیخاتە ناو تەیڕێکەوە بەناو کۆمەڵێک قەفەزەوە بە بنی عەرشەوە هەڵەواسرێن. ئەم ڕۆحە هەست بەوە ناکا، فەرمی هەندێ جار ئەفڕێ ئەچێتە ناو بەهەشتەوە و ئەگەڕێتەوە ناو قەندیلەکەی خۆی، ناو قەفەزەکەی خۆی. هەست ناکا بەوەی کە کۆتا بە ژیانی هاتووە، وا هەستەکا لێرە چۆتە شوێنێکی تر، لە ژیانێ بچێتە ناو ژیانێکی ترەوە. بۆیە هەست بەوە ناکا کە مردبێ. تەنها شەهیدیش خوا ئەم فەزڵەی ئەداتێ. ماعەدای ئەوە هەمووی هەستەکا بەوەی فیراقی کرد ڕۆشت چووە شوێنێکی تر ئەفەرمێ. لها قنادیل معلقە بالعرش تسرح من الجنە حیث تشاء کەی ویستی ئەچێ بەناو بەهەشتا بۆ خۆی ئەگەڕێ ثم تأوی الی تلک القنادیل ئەگەڕێتەوە بۆ ناو ئەو قەفەزە جوانانەی کە وەکو چراوان هەڵواسراون بە عەرشەوە بریسکەیان دێ یەتەوە ناویان و لەوێ ئیسراحەت ئەکات و ئارام ئەگرێ. ئەمە کەسی باش دەلیلە لەسەر ئەوەی کەوابوو ڕۆحەکەی لەناو نیعمەتێکی زۆر گەورەیە کەوابوو ڕۆحەکان باقیە. ئەی کەسی خراپ آل فرعون النار یعرضون علیها عدوا وعشیا بەیانیان و ئێواران عەرز ئەکرێن بەسەر ئاگرا و ئاگریان پیشان ئەدرێ ویوم تقوم الساعة ادخلوا آل فرعون اشد العذاب لە ڕۆژی قیامەشا قیامەتیشا ئالی فرعون بچنە ناو ناڕەحەتترین جۆری عەزابەوە دەی خوا جل جلاله خەبەرداری کردوین کە لە دوای مردنیان عەزاب ئەخۆن کەوابوو عەزابەکە هی لاشەیان نیە هی ڕۆحیانە لە صحیحین هاتووە لە ابن عمرەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ ان احدکم اذا مات پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەفەرمێ ئەگەر یەکێک لە ئێوە مرد عرض علیه مقعده بالغداة والعشی جێگەی خۆی لەناو جەهەنەما بەیانیان و ئێواران پیشان ئەدرێ فإن كان من أهل الجنة فمن أهل الجنة بەخوا ئەگەر لە ئەهلی بەهەشت بێ و ئەوەی پیشان درا وا هەستەکا لەناو بەهەشتایە ئەوە لە ئەهلی بەهەشت حیساب ئەکرێ لە ئەهلی نار بێ و ئەوەی پیشان درا یەقینی هەیە کە لە ئەهلی ئاگرە هذا مقعدک حتی یبعثک اللە یوم القیامە ئا ئەمە شوێنی تۆیە ئاوا بەیانیان و ئێواران پیشانت ئەدرێ هەتاوەکو ڕۆژی قیامەتا موحاسەبە ئەکرێیت و لەبەردەم خوایا ڕائەگیرێی کاتێک کە ئەمەت هەست پێ کرد و دەرک کرد کە ڕۆحەکان باقین دەی بزانە بەخوا ئینسان سەیئاتەکان و گوناهەکانی خۆی هەموو یەتە پێش چاو ئینجا حەسرەت ئەخوا ئێش و ئازار بە ڕۆحی ئەگا ئازارێکی زۆر قورس ئەی ئیماندار ئەفەرمێ کاتێک کە ئیماندار ڕۆحەکەی دەرئەچێ کەئەنەما لە سجنایەوە ئازاد ئەبێ بەو شێوازەیە بالضبط کەئەنەما لە سجنایەوە ڕزگاری ئەبێ ئەفەرمێ سبحان اللە زەوی بۆ ئەو گەورە ئەبێ بە مەیلی خۆی ئەگەڕێ لە فەرمایشتی صحیحا هاتووە کە کەسی ئیماندار لە دوای مردن ڕاستەوخۆ فەضلی خوا کەڕامەتی خوا ئەبینێ سەخاوەتی خوا ئەبینێ بەخوا کە سەیری ئەو سەخاوەت و جوانیەی خوا رب العالمین ئەکا ئا ئەم دنیایە ئەبێتە سجن لە پێش چاوی وا هەستەکا لێرە لە سجنێکی زۆر زەحمەتا بووە دەی چۆن کەسێک لە شوێنێکی زۆر تاریکا حەپسی کەیت و ژووری ئینفیرادی و ناڕەحەت بێ و لە پڕ ڕزگاری بێ چەند هەست بە ئارامی و ئازادی ئەکا چەند خۆشبەختە ئەو کەسەیش کە موسوڵمانە و ئەمرێ ئاوا خۆشبەخت ئەبێ وا ئەزانێ لە ناو سجنا ڕزگاری بووە ئیسراحەتەکە ئەچێتە ناو فەسیحی دنیایەکی زۆر گەورەی تر کە خوای گەورە خەلقی کردووە ئەفەرمێ لەوێ هەموو دەرگاکانی بوستانێکی زۆر گەورەی جوان چۆن بۆ کەسێکی سجنی بکرێتەوە و خۆشحاڵە بێ کەسی مردوش ڕێک ئاوهایە ئەگەر خوا لوتفمان لەگەڵا کا لە ئەهلی خەیر بین بەخوا عەزیزانم بە موجەڕەدی مردنمان چاومان ئەکرێتەوە دنیایەکی زۆر جوان ئەبینین کەڕەمی خوا ئەبینی لێرە خوات ناسیوە کە کەریمە چەند شت هەیە داوات نەکردوە خوا پێ عەتا کردوی زۆر داوای هەناسە ناکەی پێت عەتا ئەکا داوای لەش ساغیت نەکردوە پێت عەتا ئەکا داوای بینین نەکردوە پێت عەتا ئەکا ئێمە تەبعەن تەبیعەتی ئینسان لە کاتی نەبوونا داوا ئەکەین کاتی بوونا داوا ناکەین تەبعەن لە دوعاکانا ئەبێ لە بوون و نەبوونا داواکەی ئەوەی کە خوای گەورە پێی داوی داوای کە یعنی ئیدامەم بدەرێ خوایە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم فەرمی اللهم متعنا بأسماعنا وأبصارنا ما أحييتنا خوایە گیان بیستنمان بینینمان پێ عەتا کە هەر چەندێ ئێمە ژیانە پێ عەتا کردوون ئەڵێن ئەگەر کەسێ بیستن و بینینی هەبوو ئەمەی وت یعنی خوایە دەوامی بیستن و بینینم بدەرێ ئەگەر نەیبوو یعنی خوایە پێم عەتا کە کەسێک کە نادیدە بێ زۆر دوعا ئەکا خوا دیدەی بداتێ تۆی دیدەدار بەبێ ئەوەی داواکەی خوا پێ عەتا کردی ئەم هەموو نیعمەتە لەسەر زەویە لە پێناوی تۆیا دروستی کرا ئەی مرۆڤ غەزالی ئەفەرمێ هەر دارێکت لەسەر زەویا بینی هەر ئەستێرەیەکت بە ئاسمانەوە بینی هەر شتێک کە لەم بوونەوەرە بینی هەر ئاژەڵێکت بینی لەناو قوڵایی دەریاکانە هەر جۆرە ئاژەڵێک هاتە پێشچاوت هەر جۆرە گوڵێ هەر زەڕە خاکێک لە پێناوی تۆیا دروست کراوە ئینسان خوایەکی بە ڕەحم ئاوا لەگەڵ تۆیا ئەجوڵێتەوە بە کەڕەم ئەی ئەبێ لە قیامەتا کەڕەمی چۆن بێ کە تۆ بە حزوری ئەگەیتەوە ئەبێ چەند خۆشحاڵ بی لە حزوریا بۆیە وەڵاهی کە ئەمری زۆر ئارامە بی ئەی ئیماندار چاوەکانت ئەکەیتەوە نیعمەتی خوا ئەبینی لێرە کەڕەمی خوات بە عیلم زانی لەوێ بە چاوی سەر ئەیبینی. ئەزانی خوا جل جلاله چەند کەریمە. لەوێ ئینجا تێئەگەی میوانی خوا بوون یەعنی چی. لێرە میوانی خوای لە مزگەوتە، بەڵام لەوێ تێئەگەی میوان بوونی خوا چ کەڕەمێکی لەگەڵایە و چ ڕەحمەت و بەزەیەکی لەگەڵایە. ئەفەرمێ ئینسان لە سکی دایکیا بالضبط ئاوهایە کە لە دایک ئەبێ. لە سکی دایکیا دنیایەکی هەیە، ئەوە ئێستا لەبیری چۆتەوە. خواردنی هەیە، خواردنەوەی هەیە، پێکەنینی هەیە، خەفەت و غەمباری هەیە، ناڕەحەتی هەیە، ئێشی هەیە، سەرمای هەیە، گەرمای هەیە، جوڵە جوڵی هەیە. هەندێ جار مناڵەکە ناجوڵێت چەند ڕۆژێ دایکی قەلەقە بێ ئەڵێ مناڵەکەم ناجوڵێ چونکە مناڵەکە بێ بجوڵێ حەڕەکەی هەبێ ئەچێ فەحسێکەکە بزان بۆچی مناڵەکەم ناجوڵێ ئەترسێ نەبادا مناڵەکە مردبێ چونکە لەوێ ژیانێکی زۆر تایبەت هەیە ئێستا دیڕاساتی تازە ئەڵێ ئەو دایکە کە غەمبار ئەبێ مناڵەکە غەمبار ئەبێ لە ناو سکیا خۆشحاڵ ئەبێ خۆشحاڵ ئەبێ دایک حەزی بە شتێک ئەبێ و مناڵەکە حەزی لێیەتی زۆر کات لە کوردەوارییا ئەڵێن ئەو ئافرەتە بێزوو ئەکاتەوە کاتێک کە حامیلە ئەبێ هۆکارەکەی چییە مناڵەکە لە ناوە هاوارەکە داوای ئەوە ئەکا حەزی لەوەیە تەبعەن ئەگەر لە دایک ئەبێ حەزی لە مەساسە و شتی وا ئەبێ بەس لە ناوە حەزی لە شتی تر ئەبێ ئەنواع جۆری میوەی سبحان الله حەز لێ ئەبێ ئەنواع جۆری تەبیعی حەز لێ ئەبێ بە دائیمەی هۆکارەکەی چیە ئەو مناڵە لە ناوە داوای ئەوە ئەکا ژیانێکی زۆر سەیر بەڵام لە تاریکیەکی زۆر چڕ و پڕە کە یەتە دەرەوە یەکەم جار نابێت چاوی ببینێ چونکە ئەم هەموو ڕەنگە ببینێ کوێرە بێ سەری لێ تێکەچێ کەمە کەمە ڕەش و سپی ئەبینێ دوای وردە وردە ڕەنگەکان ئەبینێ دوای چێژ وەرەگرێ شیرینی هەست پێ ئەکا دوایی جۆرەکانی تری خواردنەکان هەست پێ ئەکا چێژێکی زۆر گەورە وەرەگرێ ئەگەر کەسێک ناوسکی دایکی لەبیر بمایە ئەی و ئەی هاوار ئینسان چۆن لە سکی دایکا ئەژی چۆن توانیم بژیم چۆن توانیم لە ناوکەوە شت بخۆم چۆن ئەو هەموو چێژەم وەرگر لە ناوکەوە ئێستە دنیایەکی تر ئەبینێ بەخوا مردنیش ئاوهایە ئەگەر ئینسان ڕەبتێکی بەهێزی لەگەڵ رب العالمین خۆیا هەبێ مهما کان گوناهباریش بێ بەخوا کاتێک کە ئێرە بەجێ ئەهێڵێ ئەڕوا ڕۆحی زۆر ئاسوودە ئەبێ هەستەکا لەناو تاریکی و زەیقەتێکی زۆر گەورە نەجاتی بوو کەوتە ناو دنیایەکی زۆر گەورەتر لە سجنا ڕزگاری بوو لە زەحمەتی ڕزگاری بوو ئەکەوێتە ناو کەڕەمی ڕب العالمینەوە ئەبێ خوایەک جل جلاله بە هەموو کەڕەمی خۆی ئیستقبالی ئەم عەبدەی کا بێ چۆن ئیستقبالی کا چۆن ئەم عەبدەی بەرامبەر بە خوای خۆی بوەستێتەوە خوایە گیان بەخوا هەرچی کەم و کوڕیم زۆر بوو بەڵام یا ئیلاهی بەخوا من یەکێک بووم لەوانەی کە لە خەو ڕائەسەیم و نوێژەکانم ڕێکوپێک بۆ تۆ جێبەجێ ئەکرد خوایە من یەکێک بووم لەوانەی کە بەیانیم ئەکردەوە خۆم نەزر ئەکرد بۆ تۆ هەموو کارەکانم بۆ تۆ ئەکەم ئێوارەم ئەکردەوە خۆم نەزر ئەکرد لەسەر جێگە ڕائەکشام بەتەما نەبووم هەڵسمەوە چاوەڕێی لقای تۆم ئەکرد لە ماڵەوە ئەچوومە دەرەوە بەتەما نەبووم بگەڕێمەوە ئەچوومە ناو ماڵەوە بەتەما نەبووم بێمە دەرەوە ئەو کاتە هەست بە چێژێکی زۆر گەورە ئەکا ئەمە حەقیقەتی مردنە کەوابوو حەقیقەتی مردن پچڕانی ڕۆحە لە لاشەی ئینسان وە ڕۆیشتنە بەرەو بارەگای خوا جل جلالە ئەگەر کەسێ خواناس و دیندار بێ وە ڕۆیشتنە بۆ عەذاب و عیقاب و ناڕەحەتی و حەسرەت و نەدامەت و شەرمەزاری لە بەردەم خوایە ئەگەر کەسێ ئەهلی تاعەت و خواناسی و دینداری نەبێ خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ئەم کەلیماتانەمان لێ قبوڵ کە خوایە بمانگێڕە لەو عەبدانەی کە تۆ لێیان ڕازی ئەبی یا ئەکرەم الئەکرەمین یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ڕەحمەت و بەزەی و کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەت و کەڕەمی خۆت بمانگێڕە لەو عەبدانەی کە لە ڕۆژی دەرچوونی گیان و ڕۆحیانا یا ئیلاهی زۆر مەسرور و شادومان ئەبن بە لیقای تۆ یا اکرم الاکرمین بمانگێڕە لەو عەبدانەی کە بە حزوری تۆ ئەگەنەوە بە سەری بەرزەوە یا رب العالمین خوایە ئەگەرچی خەتامان زۆرە ئەگەرچی گوناهمان زۆرە ئەگەرچی خەجاڵەتیمان زۆرە بەڵام یا ئیلاهی تۆ خۆت ئەزانی و شاهیدی بەخوا دڵمان پڕە لە خۆشەویستی تۆ یا رب العالمین دڵمان پڕە لە خۆشەویستی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دە یا ئیلاهی ڕەحمەت و بەزەی و کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە لەو لەحزەی گیانمان دەرئەچێ ژیانمان پڕکە لە ڕەحمەت ئیلاهی کە ڕۆحمان دەرچوو بە ڕەحمەتەوە یا ئیلاهی کە چوینە ناو گۆڕەوە بە ڕەحمەتی تۆوە زیندوومان کەرەوە بە ڕەحمەتی خۆت بمانخەرە بەهەشتی بەرینت بە ڕەحمەتی خۆت یا ئیلاهی یەک زەڕڕە ئیلاهی داوات لێ ئەکەین مەمانخەرە دەستی خۆمان هەموو کارەکانمان لە دەستی خۆتا بێ یا رب العالمین خوایە گیان سپاردە قەت لای تۆ زایە نەبووە وا ئیمانی خۆمان سپاردەی تۆ کرد ئەعمالی صالحی خۆمان سپاردەی تۆ کرد وا ژیانی خۆمان سپاردەی تۆ کرد مردنی خۆمان سپاردەی تۆ کرد خۆشەویستانی خۆمان سپاردەی تۆ کرد. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت سڵاوی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم سڵاوی ئێمە بگەیەنە ئەنبیا و صالحین و ئەولیا یا ئیلاهی سڵاوی ئێمە بگەیەنە ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خوایە سڵاوی ئێمە بگەیەنە عولەمای زۆر گەورەی ئەم ئوممەتە یا رب العالمین خوایە ئێمە لە خزمەت کەلیماتی گەورە و جوانی ئیمامی غەزالیاین سڵاوی ئێمە بگەیەنە بەو یا اکرم الاکرمین خوایە سڵاوی ئێمە بگەنە بە ئیمامی ابن الجوزی کە ئیختصاری ئەم کتێبەی کردووە سڵاوی ئێمە بگەنە بە ابن رجب کە جارێکی تر ئیختصاری کردووە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت چۆن ئاوا لێرە لە مزگەوت و ماڵێکی تۆیا بووینە میوانی تۆ بەم عەسرانە یا ئیلاهی لە کاتی سەرەمەرگمانا لە شوێنێکی زۆر خۆش و ئاراما بمانکەرە میوانی خۆت یا رب العالمین آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کا و مۆفەق بن یا ربی.